کە ویستان هێلکەکە سوور بکەنەوە، هەتا هێلکەکە کەمتر سوور بێتەوە باشترە، ینی کەمتر ئاگری بەر بکەوێت. هێلکەکە کە سوورەکەنەوە ئەتوانن لە هەمووی باشتر زەیتی زەیتونە لەو جۆری کە نووسراوە pomace oil، ئێستا بۆتان نووسینە سەر شاشەکە pomace oil. باشە، نەبوو گران بوو ئەتوانیت ڕۆنی حەیوانی بەکاربێنیت، ڕۆنی خۆماڵی، ڕۆنە کەرێ، ڕۆنی هیزە، ڕۆنی زەندکراوە، ئەتوانیەوە بەکاربێنی. نەبوو ئەتوانی زەیتی گوڵەبەڕۆژە بەکاربێنی، بەڵام مەی قرچێنە. کێشەی ڕۆن لەو کاتە دەست پێکا کە ئاقرچێکەوە. ئەڵقەی پێشوو زۆر بە ڕوونی باسمان کرد. هێلکەکە هەتا کەمتر سوور بێتەوە باشترە، ئەگەر کوڵانیشی بیکە بە دەڵەمە باشترە، نەک ئەوەی کە هێلکەکە بە تەواوەتی بکوڵێ، بۆی کە سوود لە چەورییە سوودبەخشەکانی ناو هێلکەکە وەربگری. ئەشتوانیت دوای ئەوەی کە هێلکەکە سوور بۆیەوە، پێش ئەوەی کە دەست کەی بە خواردنی، کەمێک زەعتەر بکەی بەسەریا، کە یەکێکە لەوانەی کە سەرچاوەیەکی باشی ڕیشاڵ و بۆ دژە ئۆکسانیش، بۆ پاراستنی مرۆڤ لە شێرپەنجە و نەخۆشیەکانی دڵ و ملوولەکانی خوێن سوودێکی زۆری هەیە. دکتۆر، نانی بەیانی زۆر باسەکرێت، لەم لاوە ئەوترێ زۆر زۆر گرنگە و گرنگترین ژەمی ڕۆژە، ئەوە تا ئیتر خۆشاژن 91 ساڵ نانی بەیانی خواردووە و تەندروستیشی باشی ژیاوە. لەم لاشەوە مۆدێلێکی تازە پەیا بووە، ئەڵێن نانی بەیانی پەڕێنە بۆی کە سیحەت باش بی، تەندروست باش بی. یەکلاییمان کەرەوە نانی بەیانی بخۆی نانی خۆی. یەکلایی دەکەمەوە. یەکلایی کردنەوەکە بەو شێوازەیە، هەموو ڕێنمایە جیهانیەکان ئەڵێ don't skip breakfast، واتە نانی بەیانی جێ مەیەڵە بە هیچ شێوازێک. ئەی بۆ ئەو کەسەی لەسەر intermittent fasting، ئەو کە نا intermittent fasting، عەفوەن دکتۆر با لێرە ڕاتگرم، ئەو کەسەی کە ئەم مۆدێلەی داهێناو intermittent fasting لەسەر ئەو بابەتە جایزەیەکی نۆبڵی وەرگرتووە، خۆشت دەزانی نۆبڵ بە ئاسانی نایرێ. بەڵێ بەڵێ. ئێ ئەی بۆ ئێستا لەولاوە ئەڵێن نانی بەیانی مەپەڕێن، لەم لاوە جایزەی نۆبڵیان بە کەسێک کە لەسەر وەک وتم من لە بیدایەتی قسەکەم کرد، ئێمە قسە بۆ کێ ئەکەین؟ قسە بۆ بۆ خەڵکێک تەندروستە. کە من کە قسەم کرد بۆ یەکێک کێشی زیابوو لە لەشیایە، کێشی نەخۆشی شەکرەیە بوو، قسەکانم ئەگۆڕدرێ. باشە. باشە ئەو کاتە پێی بڵێم تۆ کێشی سەر لەشت زیایە وەرە intermittent fasting بکە. باشە یان کێشی لەشی زیایە وەرە نانی بەیانی مەخۆ، ئەوەیان جیاوازە. باشە. بەڵام بۆ تەواوی خەڵکی کە تەندروستن نانی بەیانی باشترین، بە تایبەت بۆ مناڵ، تایبەت بۆ مناڵ باشترین و گەورەترین نیعمەتە نانی بەیانی.